بەڕێگاوین بەرەو ئەو گوندەی کە گەورەترین کێشەی مڵکداری تێدا هەیە. ئێرە گوندی پەڵکانەیە لە سنووری ناحی سەرگەڕان. ئەو گوندەی کە لە گرژیەکانی ڕفراندۆم بەدواوە بەردەوام عەرەبە هاوردەکان هەوڵی گەڕانەوە و تعریبێکی دیکەی دەدەن. نوێنەرانی کەرکوچی فراکسیۆنی سەوس دوای دروستبوونی گرژی لە نێوان عەرەبە هاوردەکان و گوندنشینان هاتوون کێشەکە چارەسەر بکەن. ئێمە وەک نوێنەرانی کەرکوک بە هەموو هێزێکمانەوە ڕوبەڕووی ئەو هەوڵانە دەوەستینەوە ڕێگا نادەین گۆڕانکاری دیموگرافی لە پارێزگای کەرکوک ئەنجام بدرێت و تەعریبێکی نوێ ڕووبدات. داوا دەکەین لەو لیژنەی پێشووتر بۆ چارەسەرکردنی کێشەی زەوی وزارەکان پێکهێنراوە ئەم بڕیارانەی خوارەوە دەرکردووە جێبەجێ بکەن. جێبەجێکردنی بڕیاری ژمارە 29 ساڵی 2012 لە وەزارەتی داد. جێبەجێکردنی بڕیارەکانی ئەنجومەنی وەزیران کە بەپێی ڕێنمایەکانی مادەی 140 دەرکراوە. هەڵوەشانەوەی بڕیارەکانی ئەنجومەنی سەرکردایەتی شۆڕشی هەڵوەشاوەی کە پەیوەندیدارە بە تەملیکردنی زەوی وزاری کشتوکاڵ لە کەرکووک. جێبەجێکردنی یاسای ژمارە 170. ئێمە لە سەروبەندی سەرهەڵدانی ئەو کێشەیە لە پەڵکانە بە پێویستمان زانی وەکو نوێنەرانی کەرکووک تەدەخل لەم بابەتەیە بکەین، هەروەکو لە چوارچێوەی وەکو بەشێک لەو هەوڵانەی کە داومانە بۆ چارەسەرکردنی ڕیشەیی کێشەکانی ئەم ناوچانە کە مادی 140 ڕێگاچاری بۆ چارەسەرکردنی هەموو ئەم کێشانەی کە لەسەر زەویوزار دروست بووە باشترین نەخشە ڕێگایە. دانیشتوانی گوندی پەڵکانە وای دەبینێن کێشەی گوندەکەیان کە ئێستا نمونەی کێشەی سەرجەم گوندنشینانی ناوچە کێشە لەسەرەکانە پێویستی بە چارەسەری ڕیشەیی هەیە کە ئەویش جێبەجێکردنی مادی 130 و دانانی پارێزگارێکی کووردا. مجموعەکیان هاتن ژمارەیان لە 200 عەرەب زیاتر بوون بە شێوەیەکی هەڕەمەکی و هەرێک تا سەرخێزان و بە شێوەیەکی دڕنارن و ناشیرن دار و بەردووانیان پێ هەڕەشان لە خێزانەکان دەکرد. بەڕاستی ئێمەش داوە لە هەمولانی بەرپرس دەکەن کە بەهانامان و بن ئەو هەڵمەتە ڕابگرن. بەتاکید دانانی پارێزگار کێشە چارەسەرەکە ئێستا وەزع لە ئەنجامیەوە دروست بووکە پەراغێکی ئیداری هەیە لێرانە مەحافزی کەرکووک بە وەکالەت کێشەی زۆرمان بۆ دروستەکە بە شێوەیەکی ناسایی و نووسراویان بۆ دەکات، عەقودی زراعییان بۆ نوێ دەکاتەوە کە ئەوە بەدەر لە یاساکانی مادەی 140 یان هەموو یاساکانی ئەوانەیە. ئێمە لە وەزعێکی زۆر خراب داین و کێشەکانیشمان نامانەوێت هەر بە وەکو بەنج کاتی بێتن. پێمان باشە ینی قیادەی کورد ینی وەکو کورد تەنازول بۆ یەکتری بکەن کە پارێزگارێکمان بۆ دانن. سەربەرزی ئەگە تەنازول بۆ یەکتری بکەن و پارێزگارێک بۆ ئێمەدان ئێمە لەو محنەتە دەرکەن. خۆ ئێستا بەرنامەیەکە ینی دانەوێت سنووری ئێمە دەنگی کوردی لێکەم بێتەوە. ئەم سنووری ئێمە دەنگێکی فراوانی کوردی لێیە. فەداوا دەکەین لە قیادەی کورد ینی ئەم کێشانە بە محافظێک بە دانانی پارێزگارێک بۆمان چارەسەر بکەن. بەڕاستی حسێن خەڵاف نوێنەری گوندە عەرەبەکانە لە ئەنجومەنی ناحیەی سەرگەڕان، ئەو پێیوایە ئەوەی ئێستا لە پەڵکانە ڕوودەدات دووبارەکردنەوەی سیناریۆکانی تعریبی ڕژەمی ڕووخاوە. نەتەوەم عەرەبم، خەڵکی ڕەسەنی ئەو منتقەیە عەرەبەکان. دوو گوندی عەرەبمان هەیە لە سەرگەڕان بە ئەسڵی، ئەوی دی هەمووی گوندەکانی هین کووردە. ئیتر ئەو کێشەی مەسەلەی پەلکانە حەقەکە لای حەقی گوندەکە هین کووردە. هاوڵاتەکان ئەو زەویە هین هەمووی ئەسڵ و ئەساسی هین کووردە. لەبەر عەرەب کەی ینی حتا قەبرستانی لێرێ نییە، هیچ بەڵگەیان نییە غەیری سیاسەتی نیظامی بەعس. ئەوەی پێیان کردیە ئەو عەردانە و ئەو گوندانەی کوردەکان لێرە لەو منتقە. ئێمەش عەرەبمان لە گوندەکەی ئێمەش ئتفاع کرایە. گوندی پەڵکانە یەکەم گوند بوو کە ساڵ و نیوەک لەمەوبەر کێشەی مڵکداری تێدا دروست بوو. تا ئێستاش نەتوانراوە ئەو کێشەیە چارەسەر بکرێت. دانیشتوانی گوندەکەش چاوەڕوانن دانانی پارێزگارێکی کورد یاخود جێبەجێکردنی مادەی 130 ڕزگاریان کات لەو هەوڵە بەردەوامانەی ئێستا کە بە ئامانجی تعریب بەرەوچی گوندەکەیانی گرتووە. کەڕەم محەممەد کورساد نیوز، گوندی پەڵکانە لە سنووری ناحیەی سەرگەڕان.